56مین کۆنفرانسی ئاسایشی میونشن لە ئەڵمانیا دەستی بەکارەکانی کرد کە بڕیاردەرانی جیهانتیایدا بەشدارن و 30 سەرۆکی دەوڵەت و حکوومەت و نزیکەی 70 وەزیری دەرەوە و بەرگری وڵاتان بەشداری تیادا دەکەن. لە کاتێکدا ڕکابەری نێوان ئەمریکا و چین کە گەورەترین خاوەن ئابووری جیهان و ڕاهەندێکی نوێی گرتووە، کێشەکانی نێوان ئەمریکا و رووسیا قوڵتر بوونەتەوە و لە نێو نادیاری ئابووری جیهانیدا ئەمڕۆ کۆنفرانسی ئاسایشی میونشن دەستی پێکرد کە یەکێکە لە پلاتفۆرمە گرنگەکانی جیهان و تیایدا پەیامی گرنگ بڵاو دەکرێتەوە. کۆنفرانسەکە کە نوێنەرانی باڵا لە بوارەکانی سیاسی، ئابووری، سەربازی و هەواڵگری بەشداری تێدا دەکەن، زیاتر لە 500 بانکێشکراو کە بەڕێوەبەرانی باڵای ئەو کۆمپانیانەی لە سەراستی جیهانی چالاکیان هەیە لەگەڵ ئەکادیمیست و نوێنەرانی ڕێکخراوەکانی نێودەوڵەتیان لە نێودایە بەشداری لە کۆنفرانسەکەدا دەکەن. لە کۆنفرانسەکەدا قەیرانی ناوچە جیاوازەکانی جیهان بابەتەکانی بەرگری و سیاسەتی دەرەکی تاوتوێ دەکرێن. تەوەرەکانی کۆنفرانسەکە پێک دێن لە 27 قەیرانی جیا، پرۆژەی ئەوروپا، سیستەمی لیبرالی نێودەوڵەتی، بەرگری لە خۆکردنی یەکێتی ئەوروپا، ناکۆکیەکانی بازرگانی نێودەوڵەتی، گۆڕانکاریەکانی کەشوهەوا، ئاسایشی سایبەر و ڕکابەری ئابووری و تەکنەلۆژی کۆمپانیا زەبەلاحەکانی جیهان و ئەگەری کاریگەریەکانیان. لە کۆنفرانسەکەدا جگە لە داهاتووی سیاسەتی ئەمنی یەکێتی ئەوروپا و بابەتە پەیوەندیدارەکان بە ئەفریقا، رووسیا، لیبیا، ئێران و چین، هەروەها تاوتوێی کاریگەری گەرمبوونی زەوی لەسەر ئاسایش دەکرێت. ئەم کۆنفرانسە 3 ڕۆژیە لەلایەن سەرکۆماری ئەڵمانیا فرانک والتەر شتاینمایر کرایەوە. وەزیرانی دەرەوەی هەریەکە لە رووسیا، ئەڵمانیا، ئێران و تورکیا و وەزیرانی بەرگری ئەڵمانیا، کەنەدا و سنگاپور بەشداری تێدا دەکەن. لە کۆنفرانسەکەدا هەریەکە لە ئیمانوێل ماکرۆن سەرکۆماری فەرەنسا و ژەستن ترۆدۆ سەرۆکوەزیرانی کەنەدا و ئیلهام عەلیەف سەرۆکۆماری ئازەربایجان و ئاشرەف غانی سەرکۆماری ئەفغانستان وتار پێشکەش دەکەن. ئەم ساڵ ڕاوێژکاری ئەڵمانیا ئەنگێلا مێرکل بەشداری لە کۆنفرانسەکەدا ناکات. هەروەها سکرتێری گشتیی ناتۆ یان ستۆلتەنبێرگ و بەرپرس و بەڕێوەبەری چەندین ڕێکخراو و دامەزراوی وەک ڕێکخراوی تەندروستی جیهانی، ئینتەرپۆل، بەرنامەی خۆراکی جیهانی و دامەزرێنەری فەیسبوک بەشداری لە کۆنفرانسەکەدا دەکەن. لە هەرێمی کوردستانی شاندێک بە سەرۆکاتی مەسرور بارزانی سەرۆکی حکوومەت و لە حکوومەتی عراقیش وەزیری بەرگری و ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی نیشتیمانی بەشدارن. چاوەڕێ دەکرێت لە میانی کۆنفرانسەکەدا گەورە بەرپرسانی هەواڵگری وڵاتان بەیەک بگەن و ئەڵمانیاش وەک ئەو وڵاتی کە میوانداری کۆنفرانسەکە دەکات با 5 وەزیر و زیاتر لە 40 پەرلەمانتار بەشداری تیادا دەکات. بەهۆی کۆنفرانسەکەەوە ڕێوشوێنی ئەمنی توند و تۆڵ لە دەوروبەری شوێنی بەڕێوەچوونی کۆنفرانسەکە گیراوەتە بەر. لە پێناو پاراستنی ئاسایشی کۆنفرانسەکەش نزیکەی 5,000 پۆلیس لە ئەرکدان و زیاتر لە 200 سەربازیش پشتیوانیان دەکەن. ڕێگاکانی دەوروبەری شوێنی کۆنفرانسەکەش بە ڕووی هاتوچێ ئۆتۆمبیلدا داخراون.